بناوی خوای گەورە و میهرەبان براکانم ئەمە گوێزە خۆتان بیبینن داواکارم لەو شوێنانەی کە گوێزیانەیە کاتێک کە وشکەڵ دەست پێیەکاوە وشکەڵە ئایا بە شەرابێ ئایا بە تیشتی خۆر بێ ئایا بە گڕە و گەرما بێ گوێزەکان شەرابی بان لەسەرەوە ئێستا منەوە مەقەسێکی لێم سەیکەن ئەمە وشک بووە بەڵام سەیکەن لە ناوەوە گوێز ناوی بۆشە بزانن چ حاڵەتی ڕوو ئەدا لە ناوە خۆتان سەیری کەن سەیری کەن ئەو خاڵە بەرەبەرە زیاوەکە بۆکوێ سەیری کەن خۆتان ئەوە بەرەبەرەیە بۆکوێ یەتە ناوە دوایەتە ناو ساقەکە بۆ خۆی ئەوە خراپیەکە ئەی ئەگەر ئێمە لە کاتی خۆیان ئەم وشکەڵەی لێلابین ئەکەوێتە سەر ئیشێکی ساقی جا داواکارم لە ئێوەی بەڕێز داواکارم لە خەڵکی هەورامانی بەشەرەب لە قەندیل لە شوێنە شاخاویەکانە ئێمە کەشوهۆمان گۆڕاوە ئەگەر لقێکی وشکمان بینی مامۆسا هەردەستیشم بگرێ ئەگەر بێتان دیو ئێمە ئێستا بۆ نمونە ئەمە لقێکی وشکە ها خۆتان بیبینن ها ئەوە وشکە ئەوە وشکە باشە بەڵام لێرە بزان چی دروسەکە ئەوە من هەر چەند ساڵە بە شوێن ئەوەم ئایا بزانی نەها سەیری کەن ئەوە خاڵە ڕەشەکەیە ئەوەش خاڵەکەی ئەگەر مامۆسا بیگرێ ها ئەوە بگرسێ ئەو خاڵەکە ئەوە بەرەبەرە زیاوەکە دوای سێرەکەی دارەکە ڕەشاو دەرەدا دارەکە بەرەبەرە بۆ ناوە وشکەڵ دەست پێیەکا ئەوانەی کە وشکە بن هەر مامۆسا هەر بێتۆ ئەم دیو بە هەر تەواو لێ تێبگەین ئەمە لقێکە وشک بووە ها خۆ بچکۆلەیە بەڵام بەرەبەرە زیاوەکە با ئێمە دانەنیشین زیاوکە ها ئەوە وشکە ئەوە وشکە ئەوە وشکە بەڵام بزانین لە ناوە کاریگەری چییە ئای خۆتان بیبینن ئێستا بزانین لە ناوە چی دروسەکە ئەگەر مامۆسا دەستم بگرێ سەیری کە ئەوە بەرەبەرە ئەو خاڵە ڕەشە زیاوەکە چۆن سەرەتانێک لە ناوە جەستەی مرۆڤ خراپەکە ئەو خاڵە ڕەشەش جەستەی ئەو گوێزە خراپەکە ئەڵێن وەڵا بەری نەما یاڵێن گوێزەکەمان وشکەڵ دەرچوو یاڵێن گوێزەکەمان خراپ دەرچوو جا با ئێمە هەج لقێکی وشکمان بینی وەکو ئەم بچووکانە با ئێمە دارەکەمان چۆن مێوەکانمان تەڕووشکیان لە یەک جیاکەینەوە با ئێمە لە هەمان کاتا تەڕووشکیان بکەین پێش ئەوە ڕووبدا مامۆسا بێتۆ ئەم دیوە ها سەیکەوە بۆیە بۆ ئێوەی بەڕێزی ئاشناکەین سەیکە ها وشکەڵەکەمان لابرد بەڵام لە هەمان کاتا چی دروست کرد ئەوە وشکەڵەکەمان لابرد چی دروست کرد ئەمە وشکەڵێکی ترە ها سەیکەن با لای بن بزانین چی دروست کردووە ها خۆی سێمە نین لەلا ئەو دارابەزی سەر ڕەشی کردوەتەوە سەیکەن ڕەشی کردوەتەوە جا داواکارم لە بەڕێزتان با ئێمە گوێزەکانمان وەختێک زانیمان شەراب بردی یا لقێکی نامەمان دی بە گوێزەکانمانەوە وشک بوو با دانەنیشین بە دیاری و هەتاوەک و بە ساقا بچێتە خوارۆ با هەر بە مناڵی وشکەڵەکان لابین ئەگەر بۆ یاخێکی لێبدەین یا دەرمانێکی کەڕووی لێبدەین گوێزێکی ساڵم و جوانمانە بێت چونکە ئێمە کەشوهۆمان لەبار نەماوە جا بە وشکەڵی گوێزەکانمانەوە دانەنیشین لێرەوە ڕێز و حورمەتمەی وەتە